بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. ئێمە لە خزمەت کتێبی ڕاغبی ئەسڵهانی مفردات القرآن گەیشتنە وشەی ئەلەهە کە وشەی ئەڵڵاه لەوە هاتووە. ئەفەرمێ ئەڵڵاه ئایا لە چیەوە وەرگیراوە؟ ئەفەرمێ قیلە، قیلە وتوویەتی ئەصله ئیلاه، ئیلاه، ئیلاه. ئەم هەمزەی حەزف کراوە، ئەم هەمزەی حەزف کراوە، ئەلف و لامێکی مەعریفایەتی خراوەتە سەری، وەتە ئەڵڵاه. لامە خۆی ئەلاه ئاوا ئەکا، ئەلاه، چونکە بەس لاه ماوەتەوە، هەمزەکە ڕۆشتووە. بەڵام لە عەرەبیە وشەی ئەڵڵاه خصوصیەتێکی دراوەتێ لە ڕووی نوتقەوە، ئەویش لامەکە بە قەڵەوی ئەخوێنرێتەوە، ئەڵێ ئەڵڵاه. ئەم خصوصیەتە تەنها لە عەرەبیە بە چی دراوە؟ بە وشەی ئەڵڵاه دراوە. ئەمە قیلێک ئاوای وتووە، ئەڵێ ئەسڵەکە ئیلاه بووە، بەس ئەوەندەی هەمزەکە حەزف کراوە، ئەلف و لامی خراوەتە سەر. بۆیە ئەڵێ ئەڵڵاه قیل أصله إله فحذفت همزته وأدخل عليها الألف واللام. همزەکەی حەزف کراوە، ئەلف و لامی داخڵ کراوەتە سەر. فخص بالباري تعالى پەیوەست کراوە، تایبەت کراوە بە رب العالمینەوە. ولتخصصه به قال تعالى، چونکە ئەمە پەیوەستە بە خوای گەورەوە و تایبەتی کراوە بەوە، خوای گەورە لە قورئان ئەفەرمێ هل تعلم له سميا. طبعا سەمیە یەک دوو تەفسیر هەڵ ئەگرێ وشەی سەمیە. ئەوەی کە لێرە شاهیدە، یعنی هیچ کەسێک هەیە ناو بۆ خوا دابنێ غەیری خۆی نەبێ؟ کەسێ بتوانێت ناوێ بۆ خوا دابنێ غەیری ئەڵڵا خۆی نەبێ؟ ئەلێرە مەبەستی ئەوەیە کە سەمیە ئەبەو تەفسیرە تەفسیر کرێ، ئەگەر نا بۆ تەفسیرەش هاتووە، یعنی هل تعلم له ندا، هاوتایەکی خوا، هاوناوێکی خوا ئەدۆزیتەوە تۆ. بەڵام ئەم ڕەئیە هەیە کە ئەفەرمێ نە، سەمیە لێرە بە معنای چییە؟ بە معنای ئەوەیە کە ئایا تۆ کەسێک ئەبینی کە ناو بۆ خوا دابڕێژێ و ناو بۆ خوا دابنێ غەیری خۆی؟ نەخێر نایبینی. پرسیارەکە بەو شێوازێ. وإله جعلوه اسما لكل معبود لهم. إله خۆی ئەمە لە ئەسڵا وتمان ئیلاه پەرستراو ئەبێ بەس بۆ خوا بێ، خۆ ناوێ غەیری خوا پەرستراو نییە، پەرستراو حەقیقی نییە. بەڵام عەرەب چیان کردووە؟ وشەی ئیلاه پەرستراویان داناوە بۆ هەرچی مەعبودە، هەرچی شتێک بپەرسترێ پێیان وتووە ئیلاه. وكذا اللات پێیان وتووە لات. وسموا الشمس إلهة، بەخۆریان وتووە، وتویانە ئیلاهە. بۆ پێیان وتووە ئیلاهە؟ لاتخاذهم إياها معبودا، چونکە کراوەتە مەعبود و پەرستراو، بۆیە بە خۆریان وتووە ئیلاهەتەن. وأله فلان يأله الآلهة عبد، يأله الآلهة يعني يعبد الآلهة، عبداتي ئەکا بۆچی؟ بۆ آلهة كان. أله بمعنى عبد. قيل تأله فالإله على هذا المعبود، ئەڵێ تأله يعني کابرا خۆی کرد بە ئیلاه. اینجا ئیلاه ئەوەیە لەسەر ئەوەیە هەرچی پەرستراوە لە عەرەبیە بە کورتیەکەی پێ ئەوترێ چی؟ پێ ئەوترێ ئیلاه. ئەگەرچی زیادە ڕەویەکی تایە مەسەلەی ئیلاه، چونکە ئیلاه تەنها بە مەعبودێکی حەقیقی ئەوترێ ئەگەر زۆر وردیکەیتەوە لە ڕووی لغەوە، بەڵام لێرە زیادە ڕەویەکە زۆر ڕەچاو نەکراوە، چونکە بە عامی ئیلاهەکان و پەرستراوەکان هەر چۆنێک بوو بن، ئەگەر شخصێکی ژوورە پێ وتراوە ئیلاه. وقيل هو من ألها أي تحير. طبعا أما قسەیە گوتویانە لە ئەلەهەوە هاتووە ئەم قسەیە. ئەمە یەکەم، یعنی ئەلله لە چیەوە هاتووە؟ ئەسڵەکەی لە ئەلەهە. باشە ئەوە تەواو لە ئیلاهەوە هاتووە، وشەی ئیلاهەوە هەمزەکە لاچوو بۆ شێوازە. هەندێک فەرمان نە، لە ئەلیهەوە هاتووە، یعنی چی؟ بە معنای تەحەیەرە. باشە تەحەیەرە سەری سوڕما. وتسميته بذلك إشارة إلى ما قال أمير المؤمنين علي رضي الله تعالى عنه. ئەمە بۆچی ئەمە لێرە وەرگیراوە؟ بۆچی ناولێنرا؟ باشە تەحەیور لە حەیرەتا بوون بۆچی ناونرا کە ئەمە بۆ خوا بەکاریە، بۆ ئەلله بەکار بێ؟ ئەڵێ لەم قسەی ئیمام عەلیەوە زیاتر ئەمە وەرگیراوە کە ئیشارەتێکە بۆ ئەم قسەیە کە ئەفەرمێ. كل دون صفاته تحبير الصفات وظل هناك كل كل دون صفاته تحبير الصفات. باشە وظل هنالك هناك تصاريف اللغات. باشە كل دون صفاته تحبير الصفات. تحبير يعني لە حیبرەوە لە حیبرەوە نا تحییر نییە ئەوە ئەگەتان لێ تحبیرە من ئەڵێم ئەتۆ تخوا ها ئا جا نا نا ئەڵێم ڕەسمێکی کەروێشکێکم بۆ بکە بۆ نمونە مەسەلەن باشە ئەوە گوێ و نازانم چی ئەمە کەروێشکێک باشە ئەمە ئایا کەروێشکە چەنێ مەڕبووتە ئەمە بە کەروێشکەوە ئەمە تەحبیرە باشە کەروێش خۆی حەقیقەتی لە شتێکی ترە هەرچی صفات هەیە هەموو صفاتەکان ئاوا وەکو نەخشەیەک وایە کە لە شوێنەکان ئەیخوێنێتەوە بە نیسبەت ئیلا خۆیەوە. وازحە؟ ئێستا مەسەلەن ئەڵێ عالمیەت عالمیەتی خوا ئەمە تەحبیرە ئەوی تر ئەو لە کوێیە؟ تەبعەن زۆر سەیری ئەوەم کرد یەکەم جار تەسەورم کرد وتم تەحییر بێ باشە؟ مامۆستا یەک خاڵ هەیە لێرە چۆن مەسەلەن تۆ مەسەلەن ڕەسمێکی زەرامێک دروست ئەکەی لێرە زەرامەکە دەستکردی خوایە کە دروست ئەویشیان یەعنی هیچ ڕۆح ڕەسمەکەیان وەکو هیچ ڕۆح شتێکی تیا نییە کە بڵێن جیاکارە لێرە. بالضبط یعنی صفاتەکان ئەگەر سێرکی هەرچی صفات هەیە باشە هەر هەمویان ئاوایە بۆ شێوازە کە ئەنەما هەموو صفاتەکان حیبرێکە تەواو ئەو تەحبیر کراوە ئەها کام لە ئەصحابە ابن مسعود والله اعلم کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم گوێی لێ ئەبێ یا ئوبەیە ئەڵێ لحبرته تحبیرا ئەڵێ گەر گوێم لێ بمزانێ ئەی پێغەمبەر خوا صلی گوێ لە قورئانی من ئەگری لحبرته کەئەنەما چۆن ئەو وشانە ئەنووسرێ ئاوام ئەخوێندەوە ڕێک کەئەنەما باشە جا تەحبیر بۆ چییە بۆ ئەوەیە یعنی ئەم شتە هێڵ بکێشرێ کەئەنەما صفاتەکان ئەگەر هێڵ بکێشرێ لەگەڵ صفاتەکانی خوا سێرکە چەندێک جیاوازە بۆ شێوازە ئینجا ئەڵێ تەساریفی لوغات باشە هەرچی لوغات هەیە هەمووی کۆکەرەوە هەمووی ئەلێرە ناتوانێت ظلە تووشی گومڕایی ئەبێت ناتوانێت تعبیر لە خوا بداتەوە تحیر تووشی حیرەت ئەبی نە ئەوەیە صفاتەکانە پێ بژمێرێ باشە و هەموو صفاتەکان تەنها تۆ ئەوەندە لە هێڵەکەی تێگەی لە ئەسڵەکە هەر تێناگەی باشە نە ئەوەشە هەرچی زمانە کۆ بێتەوە بتوانێ وەصفی خوا بۆ بکە کاوە تووشی حیرەت هاتوو باشە تووشی حیرەت هاتوین لەوەی کە چۆن پێناسەی خوا بکەین چۆن بڵێن خوا کامە کاوە وشەی ئەلیهە لە چیەوە هاتووە لە تەحەیەرەوە هاتووە بەسەکە ئەوەیە یعنی کە تۆ کە ئەڵێ ئەڵڵاه یعنی ئەو شتەی کە سەرسام بووین و عەلەیکم السلام و رحمة الله وبرکاته ئەو شتەی کە سەرسام بووین و تووشی حیرەت هاتوین ناتوانین باشە بەرگەی ناگرین تووشی حیرەت هاتوین نازانین چۆن وەسفی بکەین چۆن باسی بکەین بڵێین چی باشە ئەمە لەسەر ئەم ڕەئیە وشەی الله لە چیەوە هاتووە لە ئەلیهەوە هاتووە معنای تەحەیەرە هاتووە خۆی تەحەیەرە بە کوردی پەتی لەوەچێ سەرگەردان لێک بدرێتەوە باشە یعنی من سەرگەردانم لەم شتە ئەها ئەڵێ سەد دڵ ئەکاتە حەیران باشە یعنی تووشی حیرەت ئەکا تووشی سەرسامی ئەکا نازانێت چی بڵێ وذلك أن العبد إذا تفكر في صفاته تحير فيها تووشی حیران دەبێت یعنی سەیری صفاتی خوا سەیری چی بکەی ئەڵێ کابرای عەرابی هاتە خزمەت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وتی کێ حەشرمان ئەکات لە قیامەت؟ وتی اللە. وتی تەئکید تەئکید. لە خۆشی الله اکبر کورە وتی نەگبەت الله اکبری چی ئەکەی بەخوا حەشرمان کە ئیبایە وتی نا نایەوە نازانم من خۆم ئەزانم. ئەو ناوێک لە ناوەکانی کەریمە منش زانم کەریم ئەهلی بادیە کەریمن و خۆم ئەزانم کە دەسەڵاتیان بەسەر هەر کەسێکا بوو عەفویەکەن حەقتان نەبێەوە. باشە ئاوایە مەسلەی ناسینی خوا یعنی بیرەکەیتەوە لە ڕەحمەکەی تەحیەر یعنی سبحان الله سەیری مدەتێ لەوە پێش لەگەڵ دۆستێکمە دیقەتمان لەوە ئەدا جودی خوا چەند گەورەیە طبعا جود ولا ينفع ذا الجد منك الجد باشە یعنی دەوڵەمەندیەکی زۆر فرە یان سەخاوەتێک کە لە حەدی خۆی تەجاوز کە ئێستا. کەسێک موحتاجی قەڵەمێک بێت تۆ قەڵەمێکی بەیتێ ئەمە ئەکاتە سەخاوەت و کەڕەمە لەگەڵ کردن. هەزار قەڵەمی بڕژێنی بەسەرا ئەمە ئەکاتە جوود. کە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم یەکێک لە سیفاتەکانی بوو لە ڕەمەزانا زۆر جەواد بووە، زۆر سەخی بووە، یعنی لە حەدی خۆی زیاتر سەخاوەتەکەی کردووە. یعنی بەس هەرچی سەیر ئەکەی ناگاتە ئەمەی کە وەرە عەبدێک تۆ سەیری ئەم ڕەحم و غوفرانە بکە، گوناهەکە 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 لەپڕ تەوبە ئەکا. یبدل اللە سیئاتهم حسنات سبحان اللە خراپەکەی بە چاکە بۆ نووسێ یعنی کابرا زینای کردو بە خێر بۆی نووسرێ طبعا شروطی خۆی شروطی خۆی بەس نا سێری سێری ئەو بکە یعنی تۆ کەسی ئەگەر مناڵێ خراپە ئەکات و ئەنە ئەو پەڕەکەڵەوە عەفوم کرد ئەڵێ وەڵا جوێنەکانێک کە بە منت داوە بە قسەی شیرین حسابیان ئەکەم ئاخر ناکرێ لە ئینسانە قەت شتی وا ڕوونادا بۆیە هەرچی بکەی تحیر فيها وەڵاهی چەند سەیری صیفاتی خوا بکەیت و تەفەکوری تیا کەیت ناتوانی ئیلا توشی حیرەتە بی بۆیە ڕیوایەتێک هاتووە ئەڵێ تفکروا فی آلاء الله ولا تفکروا فی الله ئەمە لە زۆرێک لە کوتب عقائدە کۆنەکانە ئەمە هاتووە کە سەیری نیعمەتەکانی خوا کە سەیری خودی خوا مەکە فکرت با لەسەر نیعمەتەکانی خوا بێ لەسەر خودی خوا نەبێ ئەم فەرمایشتە لاوازە و ڕیوایەتی زۆر هاتووە لەم بارەوە کۆی ڕیوایەتەکان شتێک ئەدا بەدەستەوە بۆ فعلەنیش لە واقع من چی بکەم تەفەکر لە خوا بکەم وەقت تێناگەم هەر با بڕۆ تەفەکر بکەی تێناگەی ناگەیتە نەتیجە ئەبۆی ئەو مەسایلە فەلسەفیانەی کە لە باسی ئیلاهیات و ئەوانە هەیە هەرچی ئەڕوا کابرا ناگاتە نەتیجە سبحان الله یعنی ناگاتە ئەوەی کە حاڵی بێ لە شتێک بەڵکو بڕیارات خۆی بڕیارات ئەدا لەسەر خوا یانی کاتێک کە عقولی عەشەرە ئەخوێنیتەوە لای فەلاسیفە لایەک بەزەی پیانایەتەوە لایەکی شەستەکەی ئەمانە زۆر ماندوو بوو یعنی هاتوون و تویانە کاکە ئەو شتێک کە ئەبێ خوا بێ ئەبێ ئەوەندە نەزیه و پاک بێ هیچ پەیوەستێکی بە شتی خارجی خۆیەوە نەبێ حتا بڕیاریشی پەیوەستی بە خارجەوە نەبێ یانی ئەم کەون و کائیناتوانە نابێ مەڕبوط بێ بەو کەسە یەکەمەوە بۆیە عەقڵێکیان داناوە باشە دوای ئەو عەقڵێکی تریان داناوە دوای ئەو عەقڵێکی تریان داناوە دوای عەقڵێکی تریان داناوە باشە یعنی لە ئەخیر عەقڵە باشە عەقڵی دەیەم پێوتە عەقڵی فعال ئەو ئەتوانێ ئیشەکان بکە هەموو ئەوانە نەزاهەتەکە بۆچی وستیانە خوا زۆر بە نەزیهی سیرکەن بەڵام تێکەوتن تەبان لەوەی کە دۆزینەوەی خۆیان زۆر بە زەحمەت ئینجا لە عقولی یەکەمیشە لە عەقڵی یەکەمە ئەوەندە قسە هەیە لەسەر ئەوەی چۆنە صفاتی چۆن ئەبێ چۆن بێ ئەبێ ماهیەتی چۆن بێ ئایا ئەبێ لەونی چۆن بێ ئایا ئەبێ لەسەر هەموو شتێک قسەیان کردووە تێش ناگەی تابیانی بڵێم وەڵا ئەبێ ڕەنگی کارەبا بدۆزمەوە خەتر نادۆزرێتەوە چی بکەم بێهودە عمر ئەڕوا بۆیە ئەڵێ تفکروا في آلاء الله ولا تفکروا في الله ئینسان بیرکاتەوە لە نیعمەکانی خوا بەڵام بیر نەکاتەوە لە چی؟ لە خودی خوا خۆی، زۆر کاتیش ئینسان تووشی ئیشکالات ئەکا، ئەگەرچی ڕیوایەتەکە ضعیفە بەڵام لە ڕووی واقعەوە فعلا ئینسان کە زۆر بیر لە ئیلاهیات دەکاتەوە تووشی کۆمەڵێ پرسیاری بێ جواب ئەبێ لە لای ئینسانیەت. ئەم بەس بۆ ئیلاهیاتیش وا نییە، هەر ئینسان ئێستا وەرە تۆ بەس بیر لە خۆت کەرەوە، یەک دنیا پرسیار لەسەر خۆ بۆ دروست دەبێت کە نایزانی. ئەی باشە چۆن بگەمە ئەو ئەو قولەبانە زۆر زەحمەت. بای من بمەوێ بەم چاوە زەعیفەوە خوا ببینم، بەم دڵە زەعیفەوە خوا بناسم، بەم عەقڵە بچووکەوە خوا بناسم، زۆر زەحمەت. ان شاء الله ڕۆژێک لە ڕۆژان کە لە بەهەشتا ئێمە لە حەقیقەت و لە کونهی ذاتی پەروەردگار تێئەگەین. وقیلە قیلێکی تر وتوێتی کاکە نا ئەسڵی اللە لە ویلاهەوە هاتووە. ولا بە مەعنای نزیک. فأبدل من الواو همزة واوەکە کراوە بە چی؟ بە هەمزە بووەتە ئیلاه بە هەمان شێواز ئەوەی پێشوو کە باسمان کرد ئینجا هەمزەکە حەزف کراوە ئەلف و لامی خراوەتە سەر. وتسميته بذلك لكون, لكون كل مخلوق والها نحوه هەرچی مەخلوقاتێ هەمووی بەرەو ڕووی ئەو ئەڕوا ئەوێ لەو نزیک بێتەوە ڕووگەی بەرەو ئەوێ ئێ بۆ ئەوێ قەریب ببێتەوە جا چۆن ئیمما بالتسخیر فقط یان ئەوەتا مسەخەڕە هەر ئەبێ وابێ وەکو جەمادات وەکو حەیوانات هەموویان مسەخەڕن وەکو مەلائیکە وإما بالتسخير والإرادة معا كبعض الناس یان ئەوەتا تەسخیر و ئیرادە هەردووکیانی تێ بڕێکی تەسخیری خوایە بڕێکیشی ئیرادەی ئینسانەکە خۆیەتی وەکو چی وەکو هەندێک لە خەڵکی نەوت هەموو خەڵکی چونکە هەیە بە ئیرادە و تەخسیر بە ئیرادە با بڵێن ئەگەر بە تەسخیریش. با بڵێن بێ لە خواوە نزیک بێتەوە جەستەی لاشەی ڕۆحی بەڵام بە ئیرادە خۆی نەویست لە خواوە دوورە. نوورسی باسێکی جوانی ئەمەی کردووە. دوو کتێب هەن لە باسی قەدەرە ئینسان زۆر ئیسفادەیان لێ یەکێ کتێبەکەی ئیمام سەعید نوورسی لە باسی قەدەرە یەکیان ئەوەی گوڵان. ئەوەی گوڵان شتی فکری و شتی زۆر جوانی تیایە لەسەر مەسەلەی قەدەر. ئینسان بۆ ئەوەی لە شتێک لە قەدەر تێبگا. ئەم ئینسانە هەر یەکێک لە ئێمە کە خی گەورە ئەفەرمێ فەرمی هەرچی شتێک لەسەر کەونا هەیە هەموو عیبادەتی خوا ئەکا. باشە ئەم عیبادەتە چۆنە؟ هەر شتێ دانرا بۆ شتێ ئەو شتەی جێبەجێ کرد کە بۆی دانراوە عیبادەتی کردو. بۆ نمونە دەست دەست دانەوە ئەم کارانە بکە. باشە بەبێ ئیرادە. باشە ئێستا قەت بووە کەسێک بە دەستی بڵێ بڵێ واوە بڕۆ دەستیشی بڵێ وەڵا واوە یەم؟ قەت وان نییە. یا بڵێ کورە دەست بەرە بۆ دەم ئەوە بڕ تەب کێشە بنەوە چەوانیە نابێشتیوە. لە کولی تەسخیری زیهنی تۆیە ئەمە. ئەمە کە ئیشەکانی خۆی ئەکا، کە ئیشەکانی خۆی ئەکا بالضبط ئەوامری خۆی گەورە جێبەجێ ئەکا. نالی ئەو قسەی هەیە هەتا تۆم ئاشنا بووی ئاشنام بووم، ئەمێستا موو بە مووم ئەغیارە بێت. مووەکان لەگەڵ یەکا ئاوە وەستان بەرامبەر بە یەکتری. باشە بۆیە نوورسی ئەو فکرەی هەیە ئەڵێ ئەگەر کەسێکتان بینی ڕەخنەی لە خوا گرت یان لە قورئان گرت ئەفەرمێ قورئان و کەون و مرۆڤی بۆ تێکەڵ کە بزان ئەتوانێت ڕەخنە بگرێ. یان ئێستا تۆ وەرە ئەگەر کەسێک بێت بڵێ وەڵاهی مرۆڤ نابێت چاوی لێرا بێ ئەبێ لێرا بێ، بەڵام تۆ شێتی تەواوی تێر گاڵتەی پێ ئەگەن نابێ شتی وا. ئەڵێ ئەگەر بڵێ نەخێر مار بۆچی بە زەوی ڕۆ بە قاچی هەبێ، ئەڵێ کەس ئەم ڕەخنە ناگرێت. چونکە کەسێ تۆزە عەقڵی هەبێ ناتوانێت ئەزانێ ئەمە لە توانای ئەو نییە، لە ئێرادەی تێگەیشتنی ئەو نییە، خارجی ئەوە بە تەسلیم بێ. ئەڵێ قورئانیش هەر وایە، کەسێک کە ڕەخنەی لێ بگرێ ئەگەر جوان تێگەیشت بێت لە کەون و مرۆڤ کە ئەمانە دوو کتابی خوان نووسراونەتەوە، باشە ئەمەی تریشیان کە ئێستا خۆی ئەیخوێنێتەوە ئەبێت لەوەش تێبگە. یای جاری وایە کەسێک باشە خۆی زۆر مانوو ئەکا هیلا ئەکا بۆ ئێستا تۆ بە مێژوو دیقەت بن خەتەنەی پیاوان ئەزان چەند مانوو بوون و چەند بحوثات و دراسات کرا لەسەر ئەوەی پیاو نابێ خەتەنە کرێ. دوایی تێگەشتن زۆر خەتەرە وەڵا بێ خەتەنە بکرێ. لەسەر مەسەلەی ئێستا مەسەلەن ئەوە زۆر ڕەواج بەوە ئەدرێ وەڵا ئافرەت چەند پیاوێ ببینێ. باشە بالضبط وەکو وایە بڵێ چاوی ئینسان با لەویا بێ، ئەخە ناکرێ. محەممەد متوەلی شەعراوی ڕەحمەتی خوای لێ بێ لە کاسێتەکانە باسی ئەوە ئەکا، ئەڵێ لە ئەمریکا پرسیارم لێ کرا لەسەر ئێوە مافی ئافرەتتان نەدا ئەمانە، ئەڵێ وتم دەی زۆر باشە دینی ئێمە دینی فیتڕەتە، ئەڵێ هەندێ فایدەی نەبوو، ئەڵێ وتم دەی باشە من پرسیارتان لێ ئەکەم باشە هیچ شوێنێک هەیە بۆ لەش فرۆشتنی پیاوان ئافرەتان بۆ خۆیان بچن؟ وەڵا کەس ناچێت نییە شتیوە بۆ نییە فیتڕەتی ئافرەت نایەوێ ئەو شتە ناتوانن بشیکەن دەفەرە بیگە بزان کەس ئەڕوا مشتری نییە کەس ناڕوا. باشە ئەڵێ وتم دە باشە قەیناکە واز لەوەش بێنن. باشە ئەم ئافرەتانەی کە ئەم کارانە ئەکەن و ئەم هەموو پیاوە ئەبین و ئەمانە ئێوە چیتان کردو بۆ سەحەتیان؟ ئەی نابێ سەحەتیان پارێزراو بێ. وتیان هەموو هەفتەیەک دوو جار فەحسیان بێ. وتم ئەو ئافرەتانەی کە لە ئەمریکا لە ماڵەکانی خۆیان لەگەڵ یەک پیاوە ئەژین فەحسیان ئەکەن؟ وتیان نەخێر. بۆ فەحسیان ناکەن؟ لە نەخۆشیەوە دوورن. کەوابوو فیتڕەتی ئافرەت ئەوهایە کە یەک پیاو ببینن. ئەوە پێچەوانەی فیتڕەتی دەکەن. بالضبط وەکو وایە کەسێ بڵێ وەڵا چاو با لێرە بێ، بە چاو با لە پشتەوە بێ، بۆچی لە پێشەوە بێ، دەست نەوەڵا بە یەکێ لێرە بێ، یەکێ لە دوا بێ، ڕێک بالضبط ئاوایە. بۆیە یاسای خوا لە هەر سێ تەوەرەکە، لە تەوەری کەونە، لە تەوەری مرۆڤە، لە تەوەری قورئانە، بە هیچ شێوازێک مەجالی قسەی تیا نییە. یعنی کەسێ بێ بڵێ وەڵا من ڕەخنەم هەیە لە قورئان، بالضبط وەکو وایە بڵێ وەڵا چاو لێ یابێ، یعنی ڕەخنەی چیت هەیە؟ گەشتە چی؟ جارێک دۆستێک زۆر ئەوەی ئەکرد ئەی لە قورئانە من ڕەخنەم هەیە، مافی ئافرەت زەوت کراوە لە قورئان. تۆ جارێ بەس ئافرەتت ناسیوە، بەس بزانم تۆ تێگەیشتووی لە حەقیقەتی ئافرەت. خێزانی ئافرەتێکی بەڕێزە، وتم تا ئێستا تۆ خێزانی خۆتە ناسیوە؟ نایناسی، نازانی کێیە، نازانی طبیعاتی، هەڵسوکەوتی، دەروونی، هەموو لایەنەکانی نازانی، یەک عالەمی مکەوەنی مەجهول. وتم وەڵا لەو بگەڕێ داماوە ئەو ژنە، وەرە لە خۆ تێگەیشتی لە خۆت. تۆ بۆ پەڕیویتە سەر قورئان؟ تۆ جارێ لە خۆت تێبگە، ئەگەر جوان لە مرۆڤایەتی خۆت تێگەیشتی ئەو کاتە مەسەن وەرە هەنگاوێکی گەورەتر بنێ یا بیرێکی گەورەتر کەرەوە. جا لە مەسائلی ئەوەی کە ئەڵێ ئەڵێ کە بعض الناس تسخير و ئیرادە زۆر گرنگە. ئێمە زۆر بە وردی لە ئیرادەی خوا و لە مسەخەرایەتی مرۆڤ تێبگەین. لە زۆر شتا مرۆڤ مسەخەرە بەبێ ئەوەی خۆی بە خۆی بزانێت. مسەخەری بەوەی بخەوی، مسەخەری بەوەی بخۆی، مسەخەری بەوەی بەدەست خۆت نییە. باشە ئێمە بۆچی نێرین، بۆچی مێنین؟ نازانین، مسەخەرین یانی. هیچ شتێوانە بە ئیرادەی ئێمە نییە. تەنها شتێ ئیرادەیەکی جوزئیمان هەیە، جوزئی، ئیرادەی جوزئی و کولیش بابەتێکی زۆر مفصلە. یعنی ئیرادەی جوزئی کولی هەمیشە شوێن جوزئی ئەکەوێ. سبحان الله. ئیرادەی کولی خوا شوێن جوزئی مرۆڤ ئەکەوێ. بۆ؟ چونکە حەقی تەواوی بە مرۆڤ داوە کە خۆی بجوڵێ. ئێستا بەنمونە من ئەمەوێت دەست بەرم بۆ ئەم ماجیک، باشە هیچ کاتێک نییە مەسەلەن دەستم بە گوێم نەکا کە من ئیرادەم کرد، ئیرادەی خوا لەگەڵ ئەو ئیرادە بچووکەی منایە. حڕێتی ئینسان لەوەیە، ئیرادەی ئینسان لەوەیە. ڕاستە ئەم دەسە مسەخەرە بە کولی تەسخیر، بەڵام لەژێر ئیرادەیەکی جوزئیەیە و محاسبەی ئینسان لەژێر ئەو ئیرادە جوزئیەیە. ئەو بابەتێکی مفەسەلە، خۆزگە ئەو دوو کتێبەتان ئەخوێندەوە زۆر ئیسفادەتان لێ ئەکرد لە بابەتی مەسائلی قەزا و قەدەر و تێگەشتن لە ئیرادەکان و ئەنواعی ئیرادەکان و تا دوایی. ومن هذا الوجه أألم روى قال بعض الحكماء عند الحكماء فرمونا الله محبوب الأشياء كلها. خوای گەورە خۆشەویستی هەرچی شتە، هەرچی شتە خوای خۆشەوێ و خوا خۆشی ئەوێ. وعليه دل قوله تعالى وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحهم. کورە ئێوە لە تەسبیحەکەیان تێناگەن، ئەگەر نا هەموو تەسبیحاتەکە. لەوە چی ئێمە تەسبیحات وا تێبگەین بڵێن وەڵا تەسبیحات ئەوەیە زمان بڵێ سبحان الله، بەردێ بڵێ سبحان الله مەسەلەن، ئەوە بەشێکە لە تەسبیح. بەڵام ئایا ئەو مکەلەفە بەوەی بڵێ سبحان اللە؟ مکەلەف نییە بەوەی. خودی ئیشەکەی خۆی کە لە ژیانا بۆی جێبەجێ بۆی دانراوە جێبەجێ ئەکا، ئا ئەوە تەسبیحی خوای کرد. تۆش ئیشەکەت بریتیە لە چی؟ زمانە، باشە دڵە، کردەوەت بەپێی یاسای خوا بێت. تۆ کردە تەسبیحی کردووە، ئەو بەردە تەسبیحی کردووە. بۆیە اللە تبارک وتعالی محبوب الاشیاء کلها. کەوابوو سێ وشەمان ئەوە کردووە، وتومانە یا لە ئیلاهەوە هاتووە ئەسڵی اللە، یا لە ئەلیهەوە هاتووە، یا لە ویلاهەوە هاتووە. ئەم جارە قیلێکی تر ئەفەرمێ چی؟ ئەصله من لاهە یەلوه لیاهەن، لە چیەوە؟ لە لاهە یەلوهەوە هاتووە، ئەی احتجب یعنی ون بوو. باشە حیجاب احتجب حجابی کرد، خۆی ون کرد. باشە قالوا ذلك إشارة إلى ما قال تعالى لا تدركه الأبصار وهو يدرك الأبصار. لا تدركه الأبصار، بصركان درك بخواناكن، أي ولكن بلام وهو خواجان يدرك الأبصار. باشە درک بە هەموو چاوەکان ئەکا. ئەم يدرك الأبصار زۆر گەورەیە، ئەبصاری مادی و معنەوی ئینسان ئەگرێتەوە، بەصیرەت و بەصەری ئەگرێتەوە. بە حاڵ بە چاو جوڵەیەکی خیانەت ئایا خوا پێ ئەزانێ یان نا؟ جوڵەیەکی ڕەحم ئایا خوای گەورە پێ ئەزانێ یا پێی نازانێ؟ وهو يدرك الأبصار بە کولی مەعانی چییە؟ چاوەکان. مەسەلەی چاوەکان دیراسەی زۆر زۆر لەسەرە. ئەڵێن پیاوە گەورەکان کە زۆر لە مرۆڤناسیە قوڵ بوونەتەوە بەس بە چاوی مرۆڤەکانە تەسەڕوفی مرۆڤاتەکانیان دۆزیوەتەوە. باشە دەی باشە ئەی خوای گەورە بەو عەزەمەتەی خۆی بە چۆن ئیدراک بەم چاوانە بکە؟ ئینجا ئەم چاوە سێرکە لەو کاتەی کە خۆشحاڵە نەوعێک، باشە کە ناخۆشحاڵە نەوعێک، واللهی سبحان الله کە درۆیە بکە نەوعێک، کە بێ دزی بکە نەوعێک. کتێبێکە بوو کتێبێک باسی ئیشاراتی ئینسانیە کرد، ئەم هەیکەلەی ئینسان دەلیلە بۆچی؟ وەڵا تیا نووسرا بوو ئەگەر یەکێکتان بینی ئەوە زنجی درێژ بوو، ڕیشێکی هەبوو، ئەوانە نازانم چاوی چۆن بوو، ئەوە بڕێ ئەوسافێ پەنجەی درێژ بوو، نازانم چی، ئەوە پیاو کوژە. وەڵای تر لە مەجلیسا خوێندیانەوە ماسەفایقیشە بوو، تۆزە وەزعی دەرونی باش نەبوو، ئەوە بڕەسێتی وەڵا مەلا عەبدایم پیاو کوژە. جا ڕاستە خۆشی تووشی نەخۆشیەک بوو، بوو چاوی سەوز بوو، ئەوە چاوی ئەلەرزی سبحان الله، ئەوە کە سەیری نێوچاوت ئەکرد ناوەوە، ئەو سبحان الله بەردەوام ئەو چاوە ئەوە ئەلەرزی. سا هەر کەسێ تۆ سەیری کەی چاوی وەستاوە، بەس ئەو یەک لەحظە وەستان نەبوو، یعنی کە تۆ ئەوە چاوت ئەکردەوە سەیری. ئەوە تەکرد لە ناوە چاوی ئەلەرزی بەردەوام. ئیتر دوایی یەکێ تریان خوێندە وتی ئەو فڵان کەس و یەکێ وەڵا دانەی تری خوێند وتی ئەگەر کەسێکتان بینی چاوی سەوز بوو چاوی زۆر ئەگێڕا ئاوا سەیر شتی ئەکرد و ئاوا ئەکرد و فذلك لص فاحذروا منه. ئەوە دزە خۆتانی لێ پارێز لەو ئەوانە. وەڵا بڕێ ئاوا سەیری هەموو یاری کرد وتی وەڵا خۆم دز دەرچوو. ئاجا مەسائلی ئینسان سبحان اللە چاوەکانی وهو یدرک الابصار ئەمە مرۆڤ لە بینی یەکترە هەندێک بە چاوەکانە ئەزانن. بڕواکە مناڵێک کە درۆی نەکردبێ کە بێتەوە درۆێ بکە ئاوا سەیری چاوی کە ئەزانین یەکسەر سبحان اللە دەرەکەی دەورە ئەبێ خۆی گەورە چۆن ئیدراک بە چاوەکانی ئینسان بکە. والمشار إليه بالباطن. باشە کابوو ئێمە چاومان نایبینێ لا تدرك الأبصار. ئێ ئەی خوای گیان ئەوە خۆی هەموو ئەزانێ کەوابوو خوا موحتەجیبە لە ئێمە ئێمە نازانین نایبینین ئەتوانین بیبینین نەخێر یان ئەوەی کە لە صفاتی خۆی ئەفەرمێ والظاهر والباطن خوای گەورە ظاهرە و باطنە باطن مەبەست چییە؟ لا يعني محتجب عنها عنا. باشە محتجب ئێمە ناتوانین ببینین ناکرێ ببینرێ ئەوە باتینە لە ناوەکانی خوای گەورەیە ظاهرە ئالاء و نیعمەکانی بە هەموو لایەکە ئەبینین باتینە نابینین هەردووکیان. ئێ ئەوە لە کوێوە هاتووە تەواو ئێستەینە سەر ئەوەی وإله حقه أن لا يجمع. ئێ باشە ئیلاه کە مادام مەعبودی بە حەق بەس ئەڵڵایە ئەبێ جەمعی نەبێ نابێ مثەناشی هەبێ هەر یەک دانەیە. ئەڵێ حەق ئاوایە إذ لا معبود سواه هیچ پەرستراوێکی ڕاست و حەقیقی نیە ئیلا خوا نەبێ لكن العرب بەڵام عەرەب چونکە لاعتقادهم أن هاهنا معبودات جمعوه چونکە پێیان وابوو معبودات زۆرە بۆیە لە عەرەبیا ئەبینی جەمع کراوەتەوە وتراوە الآلهة الآلهة جمع إله أم لهم آلهة لە قورئانە أم لهم آلهة تمنعهم من دوننا باشە ئالیهەیان هەیە کە مەنعیان کا لە ئێمە ئەم لەهم ئالیهەتون ئەوەتا جەمعی چییە؟ جەمعی ئیلاهە و ئالیهە جەمع کراوەتەوە ویذرک وآلیهتک خۆت و ئیلاهەکانە هەموویان پێکەوە باشە واز لێ ئەهێنن وقرئ وإلهتک یعنی وعیبادەتک واز لە تۆ عیبادەتەکەت ئەهێنن. کەوابوو حەق وابوو جەمع نەکرێ بەڵام جەمع کراوە لەبەر ئیعتیقادی عەرەب خۆیان پێیان وابوو ئیلاهە زۆرە کەلیمەیەکی جەمعیان بۆ داناوە. ئینجا ولاهی أنت یعنی چی؟ یعنی أنت لله. ولاهی أنت یعنی أنت لله لله أنت. وحذف إحدى اللامين یەکێک لە لامەکان حەذف کراوە للاهی باشە یەکێکیان حەذف کراوە بۆتە لاهی. ئێ لاهی أنت ئێ خۆ ئێمە هەموومان هی خۆین وەکو قسەی هەولێرەکانی لێ هاوکار ئەڵێ وەڵا بەتەمای خۆی ئێوە عالەمە هەمووی بەتەمای خۆی باشە بەڵام ئەمە چۆنە؟ یعنی خوا خصوصیەتێکی بەم کەسە داوە. چۆن هەموو خەڵکی لە ڕۆحی خوا ڕۆحی خوا مەبەست ئەوە نییە کە ڕۆحێک بەشێک بێت لە خوا، ئەو ڕۆحەی نسبەت دراوە. چۆن ئەڵێ بەیت اللە ماڵی خوا، مزگەوت ماڵی خوایە، بە هەمان شێواز ئەڵێ ئەڵێ عیسا عەلەیهی سەلام لە ڕۆحی خوا دروست کرا. یعنی ئەو ڕۆحەی کە نسبەت ئەدرێتە پەنای خوا، خصوصیەتێکی ئەداتێ، تایبەتمەندێکی ئەداتێ. عەرەب قسەیەکیان هەیە لله در فلان، باشە بۆ خوا شیری فڵان کەس کە پێ پەروەردە بوو هەر هی خوایە، تایبەتی خوایە. ئێ خوا هەرچی شیری لەسەر زەویە هەر هی خوایە. یا خصوصیەتێک بە من شتە زیاتر ئەدا. کات ئەڵێ لاهی ئەنت، باشە بەخوا پیاوی خوای، ئێ ئەو عالەمە هەمووی پیاوی خوایە. باشە بەڵام خصوصیەتێک بەم کەسە ئەدا کە ئەنەما تۆ ڕاستەوخۆ باشە پیاوی ڕەب العالمین، کە ئەنەما ئەم شیرە خوا خۆی بە تایبەت دروستی کردووە بۆ ئەم کڵە پیاوی لێ دروست بێ. وهكذا. وشەی اللهم، اللهم ئەم وشەیە دوو ڕەئی لەسەرە. ئایا اللهم لە چیەوە هاتووە؟ ئێمە کاتێک کە ئەڵێن اللهم ئێمە قاعدەیەکمان هەیە یا حرفە نیدا یا حرفە نیدا ناچێتە سەر ئیسمێک کە ئەلف و لامی لەسەر بێت. باشە سیرکە مثلا یا یا الرجل. ئەبێ بڵێم یا ایها الرجل یا ایتها النفس المطمئنە ایها لەو بەینە دائەنێین باشە بەڵام بە خصوصی لە وشەی اللەیە ئەلف و لام هیچ چووەتە سەر قەینا بەس لە وشە چونکە تایبەتمەندی لە عەرەبا زۆر بە کەلیمەی اللە دراوە باشە ئەڵێن چی یا اللە وازحە یا اللە بەڵام ئەمە پێچەوانەی هەموو یاساکانە پێی یاساکان بێ ئەبێ بڵێم یا ئەیها الله ئەبێ وا بڵێم مەسەلەن ئەڵێم یا ئەیها الرجل یا ئەیتها المرأة لەبەرئەوەی ئەلف و لامی لەسەرە نابێ ئەلف و لامی لەسەر بێت لێرە کە لەسەریەتی پێچەوانەی یاساکان دروستە بڵێم یا الله ئێمەش هەموومان ئەیڵێن یا الله بۆ ئەوەی ئەم پێچەوانێتە ڕوونەدا تەعبیرێکی تر عەرەب بەکاری هێناوە هاتووە چی کردووە ئەم یایە حەزف کردووە میمێک باشە میمێکی مشەدەد لە بری ئەو یاء مەحزوفە دایناوە وتوێتی اللهم یعنی اللهم لە جێگەی چییە؟ لە جێگەی یا اللە واضحە؟ چۆن ئەڵێم یا اللە ئەڵێم اللهم باشە یا اللە آتنا فی الدنیا اللهم آتنا فی الدنیا باشە ئەو چی فی الدنیا حەسەنە خەبەرەکەی دایەت ئێ ئا تەبعەن تەبعەن دوو ئسلوبی عەرەبە ئەوەش هاتووە یا اللە ئەوەش هاتووە اللهم هەردووکی دروستە هیچ کێشەیە نییە. ئا ئێ مەسە بە اللهم داوا ئەکەی یعنی یا اللە فەرق ناکە عەینی شتە ئەمە ئەمە ڕەئیەک ئەمە ڕەئیەک ڕەئیەکی تر عەرەب تەبیعەتێکی هەیە شت کورتەکاتەوە چەند کەلیمە جاری وا هەیە ئەداتە یەک خۆی کەلیمەیەکی بۆ دائەڕێژێ بۆ نمونە لا حول ولا قوة إلا بالله أه. لا حول ولا قوة إلا بالله عەرەب پێی ئەڵێ حوقەلە باشە الحمد لله رب العالمين عەرەب پێی ئەڵێ چی حەمدەلە بسم الله الرحمن الرحیم پێوتێ چی بەسمەلە ها عەرەب حەزی بەوە هەیە کە کەلیمات کۆکاتەوە باشە هەندێک فەرمووی ئەم اللهمە لە هاوشێوەی ئەو کۆکراوانەیە وەکو چی بووە لە ئەسڵا یا الله أمنا بخير خوای گیان باشە خیر بەسەرمانەدا بارێنە ئەم کەلیمەیان بەکارهێناوە امنا اللە یا اللە امنا بخیر کورتیان کردوە لە اللهم کە تۆ ئەڵێ اللهم یا ڕەبی خوایە گیان خۆی امنا تقریبا معنای جوابدانەوەش دێت ئەها ئامین استجب یعنی خوایە گیان جوابمان بەرەوە بەخێر ئەم شتەمان بۆ بکە دوعا ناکەی ئەڵێ اللهم آتنا في الدنيا حسنة خوایە یا جوابمان بەرەوە بەخێر لە دنیا حەسەنەمان هەبێت خوایە گیان ها ئەم ئەم مەسەلەی ئەم کەلیمە هەر هەمووی اللهم یا الله امنا بخیر هەمووی کورت کراوەتەوە لە اللهمەیە بەڵام ئەگەر زۆر چاو ئینسان وردە هەرچەنە فەڕە لە مەعانی و ئەوانە هێناوێتی بەڵام کە چاو وردەکەیتەوە ئەمە یاسای هەیە یاسا سە تۆ سێرکن هەمویان لەسەر وەزنی چیە حوقەلە حەمدەلە هەمویان لەسەر وەزنی فعلەلەن باشە لە عەرەبی ئەی اللهم لەسەر وەزنی فعلەلە نییە اللهم لەسەر وەزنی فعلەلە نییە بۆیە ئەڵێن ئەڵێن دوو قیل هەیە لەم مەسەلە قیلێکیان ئەڵێ ئەم ئەم اللهم لەبری یا اللهە و ئەو میمە لەبری چی دانراوە لەبری یا مەحزوفەکە دانراوە قیلێکیش ئەوەی تر ئەڵێ هەردووکیان بە قیل ئەڵێن بەڵام هەردووکیان وەجاهەتێکیان تایە تا ڕادەیەکی باش ئەوەی تریشیان وەجاهەتەکەی چییە کە لە عەرەبیان نییە ئێمە هاوێنەی ئەوەمان نییە میمێکی مەزمومە میمێکی مشەدەد دانرێ لە بریایە تەنها لە اللهم هەیە ئێستا گەر مەسە چەند وشەیەکە بووە ئێ ئەمانەوە قیاسێکە بۆ شێوازە بەڵام نییە تەنها وشە هەیە بۆیە هەردووکیان بە قیل باس ئەکەین ئەفەرمێ چی اللهم قيل معناه يا الله فأبدل من الياء في أوله ئەو یایەی کە لە ئەوەڵەوە هاتووە لە بری ئەو چی دانراوە المیمان في آخره دوو میم لە ئەخیرەوە دانراوە م اللهم وانیە ئه وخص بدعاء الله تایبەتیش کراوە تەنها بەوەی کە تۆ دوعا ئەکەی کاتێ لە دوعایا بەکاری ئێنی و بەس وقیل ئەوە نییە بتەوێ مەسەلەن بڵێ وەڵا کاکە کەسێک بانگ ئەکەم یا الرجل الرجل باشە بڵێ وەڵا بانگم کرد. باشە ناکرێ شتی وا. ئەمە تەنها لە دوعایە ئەم شێوازە عەرەب بەکاری هێناوە تەواو. دووهەم قیلی دووەم ئەڵێ تقدیره یا الله امنا بخیر مرکب من ترکیب حی هلا وەکو حی هلا وایە خۆی ئەڵێ حی علی الصلاة هەمووی بە معنای چی حی هلا کلمە لێک دراوە باشە اینجا حی هلا حی هلا لە ئەسڵا لە ئەسڵا ئەم کەلیمەیە چییە؟ حەیە باشە عەلا باشە ئەو شتە بووەتە حەیە عەلا بۆ بە یەک وشە حەیە عەلا دوای تەخفیفی تێکە بووەتە حەیە هەلا باشە کە بۆ حەیە هەلە کە لە عەرەبا مەساڵە حەیە حەیە هەلە سەریدە باشە ئەی ئیتیهی یعنی وەرە بۆ سەریت خواردن چی پێڵێن سەریت چی پێڵێن تریت باشە تۆزە لە تریتیش باشترە چی پێڵێن کورەمەی مەطعەمەکان نازانم تشریف تشریف ڕەحمەتە لێ ناوەکەی جوانترە باشە هەر تریتەکەی خۆشوارە بەس تۆزە ناوی گۆڕا کە ئەڵێ چی ئەڵێ وەرە بۆ ئەو شتە حەیە هەلە باشە ئەڵێ مڕەکەب کراوە وەکو ئەوە وەکو حەیە هەلا مڕەکەب کراوە تەرکیبی حەیە هەلای لەگەڵا بەکار هێنراوە يعني حي على الله مثلا يعني حي هل الله حي على الصلاة باشە خۆی ئەو عەلایەش بە معنای ئیلایە کە تۆ ئەڵێ حي على الصلاة خۆ خۆ هەڵنایەوە سەر نوێژ يعني حي إلى أي. ئەوە وازحە ئەوە باشە دەی وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.